ئێمە ئەوڕۆ وەکو قوتابیان هەوڵماندا بۆ هەڵمەتێک ئەنجام بدەین بۆ پاکخاوێنکردنی هەموو قوتابخانەکان و هیوادارم زۆربەی قوتابخانەکان چاو لە ئێمە بکەن و ئەو هەڵمەتە بەردەوام پێبەخشن وەر بۆ ڕۆژێک و دوو ڕۆژ نەبێت بۆ بەردەوام پێبەخشن هەتاکو و ژینگەش پاکتر و پاکخاوێنمان هەبێت. ئامانزمان لە ئەنجامدانی ئەم هەڵمەتە بۆ فەراهەمکردنی ژینگەیەکی تەندروستە بۆ قوتابیان و لەگەڵ ئەوەشدا هاندانی قوتابیانە بۆی بەردەوام بن و خۆیان ئیحتیمال بکەنە سەر خۆیان و قوتابخانە وەکو ماڵی دووەمی خۆیان سەیر بکەن و خاوێنی بکەنەوە ئەمڕۆژی. هەستاین بەڵمەتێکی خوێنبەخشین بۆ نەخۆشانی تەلەسیما و ئەوانەی کە سەرەتانیان بە پێستمان زانی بەسەریان بکەینەوە و کۆمەڵێک لاوی شاری کەرکووک هەستاین بەم ئەرکە پیرۆزە ئەرکێکی پیرۆزە لە سەرمان بە خۆبەخشی هەستاین بەم کارە کە تقریبەن 30 بۆ 35 کەس دەبین کە هەستاین بەم کارە. ئەمڕۆ لە شاری کەرکووکی خۆشەویست کۆمەڵێک لاو خۆبەخشانە هاتوین بۆ بەخشینی خوێن بە نەخۆشی تالاسیما و نەخۆشخانەی شێرپەنجە لە شاری کەرکووک. هەموو کاتێک ئامادەین بەردەوامە بین لەم هەڵمەتە. Ja, wir spielen Eishockey. Man muss immer lange warten, bis das Eis fest ist hier. Weil jetzt waren 10 Nächte unter 10 Grad minus. Und dann kann man hier Eishockey spielen auf dem See. Im Moment kann man ja leider nicht ins Eisstadion gehen, weil wegen Corona ist natürlich alles geschlossen. Und jetzt macht man sich hier ein bisschen schön. So selten vor und dann muss man es ausnutzen. Und die Polizei wollte zwar alle wegtreiben vom Eis vor ein paar Tagen, aber hat nicht geklappt. Keiner hat drauf gehört. Haben Sie das gesehen? Da war doch sogar der Polizeihubschrauber. Hat die Leute vom Eis gescheucht. Die Berliner sind störrisch. Ich weiß ja, wie dick das Eis ist. Ich weiß auch die gefährlichen Stellen, weil ich den See seit 20 Jahren kenne. Es gibt so ein paar Stellen, wo das Eis dünner ist und da gehe ich nicht hin.